ئەفپەریە لەبەر ئاوێ ڕاوستی دلژ من بروێ نازە گولگولی پۆرە سۆرە گول لە دۆرێ دیلبەرێ خەم لە بووکە نار بچوو کار و گەشێ بۆزە جانە ڕەنگ ریحانەش باغێ مژی خوین شێرینە هەنگڤینە ئەوازینە مژی دلۆڤانە شاغڤەدانە دێم بوهارە مژی هەلبەسڤانە پەیڤگرانە ئەوا دۆزە مژی چاڤغەزالە مێکەوە دل سەر هەرژی گاڤە مندی لمن نەریب ئاورێ خۆشی دلژ من بر پەرپەریکە گوندێ مژی بێهشکرم سەودان بر بدیت ناخۆژی کەتم دافە ئەشقاتە و تووشاها پەیڤێ مژی زۆر سپاس.